پرسیار کردم، وتم بەرپرسی ئێمە بێ، بەرپرسی دەزگایشکە بێ، بەرپرسی وەزارەتەشکە بێ، هەمان تەعامول و هەمان لەگەڵ دەکرێت. لیژنەی لێکۆڵینەوەی لیژنەی لێکۆڵینەوە دەبێ، دوای ئەوەی دڵنیا دەبێت لە بەڵگەکان، پێویستە دادوەری لێکۆڵی ئەو حاڵەتی باست کرد. حتا ئەو مادە یاسایش کە بڵاو کراوەتەوە، مادەی 19 و مادەی 14 و 15 نەبوو. ئێستا پرۆسەکە هەر بەردەوامە. دکتۆر، تەداخولەکانی سەرۆکایەتی هەرێم لەو کەیسە کێشە دۆسەکانی؟ شتەکە تۆ بڵێم، ئمە لە کوردستانین، لە نەقلی فەرمانبەرێکی ئاساییەوە هەتا وەرگرتنی فەرمانبەرێکی ئاسایی لە هەرێمی کوردستان، هەموومان مدمنی واستەین. بەڵام ئێمە وەکو ئەو ڕێسکۆی گرتومانە، ئێمە هەوڵە دەین ئەو لە پێمانەکە ئیشی خۆمان بە بێلایەنە و پیشەیانە بکەین. چ ئەوەی تۆ باسی دەکەی و کەیسی زۆر گەورەتر هەیە لەوەی کە تۆ باسی دەکەی. بەڕاستی ئێمە بە قۆناغ ئاساییەکانی خۆمان دەبە تا دەچێتە قۆناغی لای حاکمی تحقیق. حاکمی تحقیق ئەو کاتە خۆی حەسریان سەلاحیەتی ئەوە یا قەزیە دادەخات یاخود قەزیە حاڵی دادگا دەکات. زۆر سوپاس.